بینەرانی هێژایی مێژوو بە کوردی و بە کوردی لە گرووپی جیهانی کوردی، ئەم کاتتان باش. لە مێژوو بە کوردی و بە کورتی ئەمڕۆدا باس لە ئاریستۆکراسی دەکەین، واتە دەسەڵاتی شیاوەکان یان نەزیبزادەکان. گەلۆ بزانین ئەم وشەیە بە چ واتایەکە، چ زۆر لە دەسەڵاتداریەکە و لەناو کوردا چۆنە؟ ئەگەر گەرەکتانە لەم باسە بە وردی و بە کورتی و تێبگەن تا کۆتایی لەگەڵ مامە. لە زمانی ئینگلیسیدا دەڵێن ئاریستۆکراسی، بە زمانی ئەڵمانی دەڵێن ئاریستۆکراتی. ئەمە بە چەشنێک لە دەسەڵاتدە گوترێت کە تێیدا سەردەم هێز دەسەڵات و بڕیارەکان لە دەست گرووپێکی بچووکی تایبەتدایە و جیا لەم گرووپە تایبەتە هیچ کەس و لایەن و گرووپ و چین و توێژێک کەمترین مافی بڕیاردانی نییە و هیچ دەسەڵاتێکی بۆ نییە. ئاریستۆکراتی یان ئاریستۆکراسی بە کوردی دەبێت بە دەسەڵاتی شیاوەکان یان ڕوونتر بێژین دەسەڵاتی نەجیبزادەکە. ئەمە لە کاتێکدایە کە ڕوو نییە چما ئەم گرووپە بە گرووپێکی شیا و نەجیبزادە و نەجیب چاک و خاص دەناسێن یان خۆیان ئاوا پێناسە دەکەن. لە کاتێکدا کە هیچ دیاردەیەکی ئەو تووی تایبەتیان لە ئیبارەوە لە خۆیان پیشان نەداوە، بۆ نمونە وەگەوەی کە توانای مێشکیان باشتر بێ لە خەڵکی تر و ژیرتر بن لە ئەوان، خوێندەواریان زیاتر بێ و یان لە هەڵس و کەوتدا لە خەڵکی تر نەجیبتر و ماقوڵتر بن یان شتێکی تری لەم چەشنە. لەوانەیە تەنیا خاڵی بەرچاو لەمەڕ ئەوان ئەوە بێ کە ساماندارتر لە خەڵکی ترەگر. ئاریستۆکراسی لە زمانی یۆنانیدا بە واتای باشین حکوومەت یان حکوومەتی پیاو ماقوڵانە، بەڵام ئەمزاراوە زیاد لەوەی کە لە ناوخۆیدا هەوڵی داوە پاساوێکی ڕەوشتی بێنێتەوە، حکوومەتێکی کەسانێکە کە خۆیان پێ لێهاتووە و بە پێی میرات و شەرەف و خوێن بەم سەروەریە گەیشتوون، کەواتە دەکرێت بە حکوومەتی ڕەگەز مەزنایەتیش ناودێری بکەین. لە فەلسەفەی سیاسی یۆنانی کۆندا ئاریستۆکراسی بەو دەسەڵاتدارانە دەگوترێت کە لە بواری مرۆڤیەوە بە تەواوی هەوڵیاندا بێ و گەشەیان کردبێت. ئارستۆ لە پەرتووکی سیاسەتدا و پلاتۆ یان ئەفلاتۆن لە پەرتووکی کۆماردا هەوڵێکی فرەیانداگە بۆ دیاریکردنی پێودانگێک بۆ دۆزینەوەی ئەم جۆرە کەسانە. ئارستۆ باشترین جۆری حکوومەتەکان بە پاشایی ئاریستۆکراسی و حکوومەتی یاسا دابەش دەکات و لە نێوان ئاریستۆکراسی و ئۆلیگارشیدا جیاوازی قایلە و ماچۆ ئۆلیگارشی گەیشتن بە دەسەڵاتە بە پێی دارایی، بەڵام ئاریستۆکراسی بە پێی بلیمەت بوونە. ئاریستۆکراتیک بە عام و بە گشتی بە حکوومەتێک دەگوترێت کە تێیدا دەسەڵاتی دەوڵەت ڕەهابێ و حکوومەت بە دەست تاقمێکی مومتازەوە بێت. ئەم تاقمەش لە ڕێی میلاد و پلەی چینایەتیەوە بەم شوێن و پێگەیە گەیشتوون و ڕێگەی چینەکانی تر بۆ ئەم شوێنە و گەیشتن بەم پلە لە دەسەڵات یاساخ دەکات. لە ڕۆژگاری ئێستادا و لە ساڵی 2021 و سەدە 21مشدا نمونەی ئەم جۆرە حکوومەتە لە کەم شوێنی جیهاندا پەیدا دەبێت و جێی خۆی داوە بە دیکتاتۆری و ئۆلیگارشی نوێ. هەڵبەت ئاریستۆکراسی لە ڕاستیدا بناخە و بنەمای ئۆلیگارشیە کە پێشتر لە گرووپی جیهانی کوردیدا باسمان کردووە و دەکارن لەم لینکەی سەرەوە ببینن. ئاریستۆکراسی لە یۆنانی کۆن لە هەزارەیەک بەرلەزاین لە ئاتن و ئیسپارتا هەبووگە. لە ڕۆم یان ڕۆما واتە لە وڵاتی ئیتالیاش لە سەدەی شەشەم تا یەکەمی بەرلەزاین دەسەڵاتی ئاریستۆکراتیک لە سەرکار و دەسەڵات بووە. لە وڵاتی ژاپۆنیش لە ساڵی 800 تا 1200ی دوای زاین دەسەڵاتی ئاریستۆکراتیک لەسەرکار بووە. لە سەدەی هەم چەرخدا و لە ئێستادا ئەگەر وەک دەسەڵاتی تەواویش نەبێت دەسەڵاتی ئاریستۆکراتی هەر هەیە، بەڵام لە زۆر حکوومەت و دەسەڵاتدا کە تەنانەت دیموکراتیکیشن یان لە هەندێک حیزب و پارتی چەپ و دیموکراتیشدا گرووپ گەلێک هەن کە بە شێوەی ئاریستۆکراسی بەڕێوە دەچن. ئەم جۆرە کە گوتمان وەکو گرووپ لە ناو حیزب و پارتوورەکراوەکاندا هەن لە ناو حیزبە کوردیەکاندا زۆر بەرچاوە و کەم نین ئەم حیزبانەی کە بەدەست گرووپێکی تایبەت و بە تایبەت ئاغاوەتەکانەوە بەڕێوە دەچن و پێ نیازیشیان بێ ئەم ڕەوتە دەرباز بکەن و کەسی تر لە ناو گرووپی خۆیان بخزێنن یان دەسەڵاتەکە ڕادەستی دیموکراسی تەواو بکەن.
لبونی ام دورا لا د صلاتا لولاتان د توانی عماجابا پارلمانی ولاتی کی دیموکراتی او کو بریتانیا کین کان لوردکان بشکی سرکی لا پارلمانیان بدستویو خاون بریاری یکلای کروان لوردکان اندامی گروپ کلی بجاردن او کو آغا وتکانو کلیسا یعنی کس کلیکن که به هوی سامان یا دستکوتی تایبتی خویان لناو چینی اشراف و دولمندکان دا. در سلاتی واتیکان و کلیساش که لنیو پاپکان دیتو دروات به همان شوه در سلاتی که ئاریستۆکراتی. لناو کرده اگر چولی بکین برمونه لباشوری کردستان پارتی دیموکراتی کردستان و تاراده یکیشی که تین اشتیمانی به همان شوه برای ورسه. لا پارتی دموکراتی کردستان دا و ئایستاش که حکومتی هەرێمی کوردستانی به کوی گشتی و به دستویه به نماله برزانی کنن که لبا پیانو و ایستا بویان ماوتو به همان شو روتک بردوامه و آمادنی هیچ کسی تر لناو علقی خویان لره بری به هاوینو خودی به نمالکش پیروزی که تایبت به خویه و دبینه و تناند لبواری خزمایتی شو لگل خلکانی تر آماده به تکل بون نیم لناو یکی تین اشتیمانیش تا به همان شواب نمالای مامزلات در دو خودی مامزلات امرو تیان گرتو تا دستو لنیوان کراکانی مامزلات و برازاکانی خزم کسکانی دا به همان شواب در رونه پیشه لناو خودی یکی تین اشتیمانیش تا به همان شواب هر کام لا کسانی که پلیان هبوا به همان شواب هولین داو خزم کسکانی خویان دا دوی خویان کب کنو لبازن خویان دا ریان لناو حزبکانی روشالاتی کردستان دا دا سالاتی سروه دا نیوان کومالکان به همان شوه به دست آقا و تکانه ویو امرو تا به تایبه دلی کومالک آقا عبدالله محتدی تا استاش خریکه زیاتر برو دستینه لنیوان حزبی دیموکراتکانیش دا اون شوه گرچی بواب تصری لرهبری دا نابینده بلام لحنگه خوانقکانی خواره وی رهبری ام حوصو کوتانه دبینده بلام نیتوانی و دا سالات داری فرمی به دسته و بگیو بلکو لشه اوی نفر میان پیدا دسته پیشه. بینرانی هجای برنامه مێژوو با کوردی و با کورتی لگروپی جیهانی کوردی اماش پیناسه و شروع وی ئاریستۆکراسی ئاریستۆکراتی یعن با کوردی اکی رسالاتی بکی او مزنکان یعن نزید زاده کم بو که پشکش من کرده. تا مێژوو با کوردی و با کورتی اکی تد اوشات کردستان آدان مالاوه.